لە شاری هەولێر 614 پارچە زەوی بەسەر کەمەندامانی سەنگەر و پێشمەرگە و فەرمانبەران و هاوڵاتی یاساییدا دابەشکرا لە ڕێوڕسمێکدا کە وەزیری شارەوانی و پارێزگاری هەولێر ئامادەی بوون با شێوەی تیر و پشک ئەو زەویانە بەسەر ئەو کەسانەی چەند ساڵێکە ناویان تۆمارکراوە دابەشکرا ئەوە لە کاتێکدایە کە بە بڕیاری سەرۆکایەتی هەرێمی کوردستان لە ساڵی 2010 دابەشکردنی زەوی ڕاگیراوە. چەند جارێکمە هەوڵمان داوە بە دوواداچوونان بۆ کردووە بۆی ئەو زەویانەمان پێ بدرێتن، بەڵام سەرنجام کە ئێستا خۆشبەختانە لە بینی ئیدارەی کۆیە و هەولێر کە زەویەکانمان لە کۆیە بوو گواستراوە بۆ هەولێر. بەشێک لەوانەی ئەمڕۆ سوودمەت بوون لەم بڕیارە پێشتر فەرمانەکەیان لە شاری کۆیە بۆ دەرچوو بوو بە گوێرەی ڕێزبەندی شارەوانی هەولێر لە ڕێوڕسمەکەدا 121 پارچەیان بۆ کەم ئەندامانی سەنگەر و 493 پارچە بۆ فەرمانبەران و پێشمەرگە و هاوڵاتی ئاسایی. وەزیری شارەوانی و گەشت و گوزار ئاشکرای کرد لە هەفتەی داهاتووەوە ناوی ئەو هاوڵاتیانەی تا ئێستا سوودمەت نەبوون و ناویان تۆمارکراوە دەگاتە ئەنجومەنی وەزیران بۆ دابیکردنی زەوی بۆیان. ئەوەی داهاتوو کەوا لەسەر فەرمانی سەرۆکی حکوومەت دەستکراوە بە وەرگرتنی داتا و زانیاریەکان 190 داتاکان بەدەست وەزارە شارەوانی گەیشتووە لەلایەنی یەکەی کرێنشینەکان و وەزارەتە پەیوەندیدارەکانەوە دەتوانین بڵێن هەفتەی ئایندە دەکەوتە بەردەستی ئەنجومەنی وەزیران ئەو کەسانەی کەوا سوودمەند نەبووینە تا ئێستا لە حکوومەت بۆ ئەوەی بڕیاری ئەنجومەن وەزیران بۆ دەرکرێتن بۆ ئەوەی زەویان پێ دابەش بکرێتنەوە. ئەو زەویانەی دابین کرابوون بۆ ئەو کەسانی بۆیان دەرچوو هێشتا هیچ خزمەت گوزارێکی گشتی بۆ نەچووە، بەڵام پارێزگاری هەولێر بەڵێنیدا دوای دەرچوونی بڕیاری حکوومەت و نەمانی قەیرانی دارایی خزمەت گوزاری بۆ دەبن. ئەمە تاقیدە سیاسیەکانە لەوەی بەرچاوڕوونیەکە بێت کە کێشەیەکی سیاسی لە کوردستان دەبێت چەند شتمان دوا دەخات، چەند خەڵک تووشی پێشێلکاری دەبێتن. بۆیە خۆشبەختانە پاش ئەو هەموو تاقیداتە ئەمە ئەوڕۆ گرنگەکەی لەوەیە کە حەلکرا ئەم مشکلە ئەو خەڵکەش مافی خۆی وەرگرت کە زەویەکانیان پێگەیشت کە ئەمە جێی دڵخۆشکەرە کە توانرا یعنی بتوانرێت جیان بکرێت و زەویان بۆ دابش بگرێتن و خزمەت گوزاریەکانیش دیسان دەڵێمەوە پەیوەست دەبی بە توانەکانی دارایی حکوومەتی هەرێمی کوردستان. ئەو پێشمەرگانەی ناویان لە ناو تیر و پشکی دابەشکردنەکەدا بوو سەرجەمیان پێشمەرگەی کۆن و پێش ساڵی 2005 بوون، بەڵام بریکاری وەزارەتی پێشمەرگە کە ئامادەی مەراسیمەکە بوو ڕایگەیان ڕەزامەندیان لە وەزارەتی شارەوانی وەرگتووە بۆ پێدانی زەوی بۆ پێشمەرگانەی لا شەڕی داعشدا کەمەندان بوون کاژماریان زیاتر لە 1000 پێشمەرگەیە. ئەوڕۆ لە خوشکی بەڕێزمان نەورۆزخان ئەو مژدە خۆشەویست ئینشەڵڵا لە ئایندە لەسەر فەرمانی جەنابی سەرۆکی حکوومەت و جێگیرەکەی ئینشەڵڵا مژدەی ئەوە ئەبێت بۆ ئەوەی کەمەندامانی سەنگەر و بە تایبەتی کەمەندامانی ئەم جارەکە چاو دەست و قاچیان لەدەستداوە ئینشەڵڵا مژدەی ئەویان ئەدەینە هەر لەم جێگانەوە کە ئەوانش ئینشەڵڵا مژدەی پارچە زەویان پێ ئەدرێت. زەویەکان دەکەوێتە هەردوو نەحەی قوشتەپە و شەمامکەوە هەر پارچە زەویەکیش 250 مەترە و کارتیان هەیە و وا بڕیارە تاپۆ بکرێن لەسەر خاوەنەکانیان. ساڵی 2005 فەرمانی دابەشکردنی زەوی بەسەرم هاوڵاتیانەدا درا، بەڵام ساڵی 2016 زەویەکەیان وەرگتووە وەک بەرپرسانی حکوومەت هەرێمی کوردستانیش دەڵێن بۆی گرفتی سیاسیەوە بووە کە دابەشکردنی زەویەکان گەشتۆتە ئەمڕۆ. یەشقادری MRT هەولێر.